ئەی دەسپەنجە تا خۆشێ ئێوە یەکێک لە ئاوازە زۆر تایبەتەکانی هونەرمەندی گەورە کەریم کابان دەس و چاڵتان خۆش بێ ماندوو نەبن خۆشەویستان ئێمە لە شوێنەکان سڵاوتان لەبێ بەیانی تام باش بێت بەختەوەرین کە ئەمڕۆژ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ لەگەڵتان بەرداوامین ومێدمانە هەموو لایەکتان تەندروستێکی زۆر باشتان هەبێ و دڵ و دەروونتان ئارام بێت ئەمڕۆ بە سەلامەتی بگەنە شوێنی کارەکانتان چونکە زۆرێک لە شەقامە سەرەکیەکانی شاری سلێمانی بەهۆی دابەزینی پلەکانی گەرماوە بەستێتی و مێزمانە هەموو لایەکتان ساغ و سەلامەت بن ئەمڕۆ من لەگەڵ تاوی هاوکارانم لە پشتی کامێرە و کۆنتترۆل هەوڵێن تاوی بگۆ بابەتەکانی ڕۆژێکی نوێتان پێشکەشکەین بگومان لەگەڵ سەرکۆشە سەرکۆ سڵاو لێبێ سڵاو لە تۆش تۆ باشی لانە زۆر باشم باش بوونی تۆ منیش باش هیوادارم خۆشەویستان ئێمە گەرمترین سڵاوتان لە بێوبانیتان باش خۆشحاڵی نەمبانیش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتانەگەینەوە بە ئومێدیەوەی کە هەموو لایەکتان تەندروستێکی باشتانە بێ و توانی بێتتان ئەم چەند ڕۆژە چێش لەم بەفرە ببینن بە شێوەیەکی باش بۆی کە نەکسیانی بۆ خۆتان و بۆ مناڵ و بۆ خێزانیشتان هەبوو بێت بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان بتوانن سەلامەت بن و بە دەربن لە ڕووداوەکانی هاتوچۆ و ئەو ڕووداوانێکە بەداخۆ کەمێک لەسەر شەقامەکان بۆەوەی خزانانی ئۆتۆمبیلەکانەوە کۆمەڵە ڕوودا ڕوویە ئێمە ئەمڕۆ لەگەڵتانە بەرداوامی کۆمەڵە تەور و بابەتمان بۆ ئامادەکردون لەگەڵ هاوکارم لانە و تەواوی هاوکارانیشم پێشکەشتان یەکەم ئەنجلانە حەزم کرد بەر لێ بچین لای کۆمەڵێ بابەتەکانی خۆمە من لێرەوە هەموو کاتێک تومانە بەهۆی بەفربارینەوە ڕۆژەکانی دواتری کە باسەکەین شەقامەکان ئەی بەستێ ئەمڕۆ ئەمڕۆشیەوە بوویکە لەسەر شەقامەکان بەڕاستی چکە ئێمەکەین بۆ دەستگای میدیای کورسات بەرزاییەکی زۆریەتە بەردەمان ینی کۆمەڵ لە شەقامێ لەوانێ بۆی توانەوەی بەفرەکە ئاوی ئەو یەتە سەر جادەکە ینی تۆ بێ ئۆتۆمبیلت پێ من ئۆتۆمبیلەکە خۆمێنە بەڕاستی ئەمڕۆ بەس ڕۆژانی پێشووتر لەگەڵ ئۆتۆمبیلەکانی کە تایبەتم بە دەستگای میدیای کورسات من لێرەوە پێم خۆشە لێرەوە دەستخۆشی لە تەواوی ئەو شۆفێرە بە ڕێزانەی دەستگای میدیای کورسات دەکەم کە ئەم چۆن ڕۆژە هەموان بە گشتی هاوکارمان بوون بۆ کارمەندەکان کە لەگەر ئەوان نبوونە منەمانەتوانێ هەموو بەیانە هەموو شەیەک درنگانی شەو هەموو بەیانێکی زوو دەستخۆشیان لێ یەکەم لەگەڵ تەواوی هاوکارەکان و کارمەندەکانی تریشمان لە دام دەستگای میدیای کورسات کە هەمومان هاوکار یەکترین بۆ ئەوی کە بتوانین پرۆگرامێکی باش پێشکەشکەین کە شوێنەکەمان سەختە بەڵام ئەوان بە ئەرکی خۆیان زانیوە کە ئێمە هەرچۆنێک بێبینە ئێرە بۆی کە بتوانین پرۆگرام بەڵە بێگومان سەرکۆکو تۆ باس لێوە کرد ئەو ڕۆژانی کەیتر بەفرەبارێ ڕەنگە ئەو ڕۆژە خۆی زۆر مەترسیدار نابێ بەڵام بۆ ڕۆژانی دواتر کە ئیتر شەقامەکان بۆ منە زۆرێک لە شوێنەکان ئیتر بەهۆی نزمبوونی پلەکانی گەرماوە ڕەنگە ئەگەری بەستەن ڕووبا لە زۆرێک لەو شوێنانە بۆیە هەمیشە تیمی فریاگوزاریەکان ئیتر لە هەر شوێنێکا بێت بۆ نمونە تیمی بەڕێوەبەرایەتی هات و چۆ بێ تیمی بەرگری شارستانی بێ شارەوانی بێ زۆرێک لەلایەنەکان سەرجەمیان باسییان لەو کردو لەو کاتانێت کاتان لەکەین داواتان لەکەین کە لە ماڵەکانی خۆتانە مێنە دەروچکە بەڕاستی چونکە ڕەنگە ئەگەری ڕووداوی هاتو چۆ دوو هێندە زیاتر بێ لە چاو ڕۆژانی ئاساییە ئەگەر تۆ تێ بچێت ناو بۆ نمونە بەفرەوە ئەتەیە چەند وێنەیەکی جوان تۆمارکەی ڕەنگە لەسەر لە چەند شوێنێکی زۆر نزیک لە قەراق شاریشە تۆ بتوانی ئەو بابەتە بکەین پێویست بۆ ناکاکە بێ بۆ چیاکان و خۆت بخەیتە حاڵەتێکی مەترسیدارەوە خوانە خواستە بۆی کە ڕووبەڕوو هیچ ڕووداوێک نەبیتەوە بۆی ئومێدمانە هەموو لایەکتان سەلامەت بن هەتاوەکو زۆرێک لە بەڕێوەبەرایەتیەکان ئێوە ئاگادار نەکەنەوە کە بۆ نمونە ڕێگا و شوێنە گشتیەکان ئاسایی بکەوە بۆی بچن ئێوە مەچن بووی بۆ هیوایە مانە کە ئێوەی ئازیز سەر سەلامەت بن هەر تەندروستێکی زۆر باشتان هەبێت بەدوور بن لە هەموو گیر و گرفتێک جا سەرکۆ لە دەستپێکی ڕۆژەکە کاکە ژەنیار و کاکە وەلید پارچە میوزیکێکی زۆر تایبەت و زۆر ئارامیان پێشکەش کردین کە تایبەت بوو بە یەکێک لە گۆرانیەکانی هونەرمەند کەریم کابان جا ئەمڕۆ وا دیارە باسمان لە هونەرمەند کەریم کابان بووکەن وایە بەیبانیتان باش بۆ زۆر بەخێربن کاکە وەلید با لە تۆ دەست پێ بکەین چی هەیە لەسەر هونەرمەندی گەورە کەریم کابان ئەتەوێت بۆ نمونە ئەم چەند خولەکی کە لە پرۆگرامی ڕۆژێکی نوێی چۆن باز لەوە بکەیتاریکە ئەمڕۆ ڕۆژێکی ئارام بێ بۆ سەرجەم بینەرانی ئازیزمان
کریم که من پیش همونش تی بهش پیش روی بسیار سر و بابت با چی پیاده این دبیرمون رو کاکسر کو برای هر من نور روزه پرو بیف کنیم او گرانی بله سرکو گرانی بله کاتی که ما باشه تو دیگه شنیده این سرکو بلاو چرا وای برای او یا گرانی بله کاکسر کو هستی چی جوانی هی واقعی هست نه دیگه اتاقی رایانی کاک بادگی شوخ کرده خوشت بوی او کاتی که آوازه که من اجند اگم لیو آوازه که او تو بله او هسته اگم نانه لی نبوده بس زور با احساس ایو جدی تو سر الله امرو ایم بس لکسایتی که جوان مروی که هنر دوست آواز بیش دنگ بیش کریم کابان بسدای دنجی چو مالکان منو کریم کابان بسدای دنجی نشتیمان منی پر کرد کریم کابان پیری کردین که چون جوانی آواز حل بجارین چون بتوانین حل بجاردنی آواز اکن من دروز بید کریم کابان تنانت با یاران و با نوی دهاتو نامی خوی بزیرش کاتی علی یاران واسیتم کریم کابان بجوزکی امی اچپاندی که اوتی قط ندی آزاری جانم کریم کابان مروویک با پراپر نلیاد اکریه نتوانین لیادی کین آوازی که بزیرشتو ها ملودی که بزیهش تو تا ابد بتوانین ایمه با جزکی خمانا با نوی دهاتو شابی چپینین زار راسته نوی تاوی عبدالکریم جلال محمود کابان ناصر و کریم کابان بله حلبتا کریم کابان بپی کشو هوا بپی کشی بابلین اوکاتی کردستان بنمالی که عین داره دین داره پرورده اکرید بوی لطمانی که منالی و اینیرن بو حجره بوی فیری فیری خوندن بی فیری زمان بی فیری بطاعتی رای زمانی و فیری شوازی خوندن بید لو که تو خودیای اوی ابی کبون من چون احواز بخونه چون بتوانه لطمان منالی و حزی بو بله بله بوی یکم درکوتنی یکم جرکا گورانی علی حالانه بمده بردرگی سرابی لازار و نصال چلو یک لویزگی انگلیزی او که تا یکم درکوتنی ابید وکو اکو کریم که بان پاشان لحزارو نوصو چلو پینز و ابزانم ابی با پرسی رادیو کردی با لبغا پین خوش آوریم جنیار باش در بی ابزانم بسرحاتی زوری هی و بو ما بستانه بودایی هی زوری باشا جنیار توش کنه راست کریم که بان من بو کبزایی تو چی آلی لسر اهونر من دا گوره در راستی دا ما موسا کریم که بان حتی پیناسیب که تاو نبه چونکه او فیری چون دیتی کردین فری پلوپاکانی موزیکی کردین فری پلوپاکانی هنری کردین فری اوی کردین که موزیک چنشتی جوان بکی زور لو باشره که بمنا او انجام ای که چنها برهمه هبیتو بلان برهمه کانه از او کوالیتی ها بلان او جوریتی نیه فری کردین دوسه برهمی جوان زور باشره لچن دده برهمه یا بیز برهم که بونمونه لانه جورتی برشتی که پیو نبه ولی همه که تا ماموسا کریم کابان با یکم جا که نه هزار و نوصل چلکانه هم بلین لچلکانه او که تا سره سلمانی بومنه حوالکان بخش اکره بومنه به ممبر چنه جا ببونه هنه حالت او بومنه لدوی حوالکان و بومنه گورانی کانی او تو لو که تا بره بره چوتا پیش یا گورانی و توی بله او سرطای در کوتونی بو لو هینه لو بشه ها بابلین در بدرگی سراکاتی که حوالکانی هم پخشا کردو تیر ویزگی انگلیزی ها بو لیو یکم در کوتونی ها بو باشه من دایم که لشاشه کرسات و استاش هاو کارانم که با کمال سلایت کمال کلیپ ما بشانین سری اواکم یچک لشاکار کمال برهمی کم بلام کمر شاکاری جوان که بوی ما مانده که اچن پرچکانی تری کردستان من حزکم باسی ها بکیم هنرمند کریم کابان که اچه تر روشالاتی کردستان یعنی کابینم خلق چی بو کن کابینم او خلق با چه جوشه که پیشوازی لیا کن من لخوم و هستم توزه یعنی اجولید بیگمان که که ولی من حزکم ام پرسیاره لطو بکم شو زارکی ایما که بم روان بیجیا گرانی و تو وای کردو که خوشگو براکان من لهر پرچه ایشی تر بن آوه تامز روی کریم کابان بن او ایشه که لخالکان که اکثر که بلام خالی گرینگ لیویا بو بونمونه خوالی خوشگو کریم کابان
کاتی که ویستیوتی آوازک بلد چندین جار به آوازکه اشوه تو حتی اکو خوی دلی نگرد به آوازکه نوه تو به هیچ جار قبولی نکرد و آوازه دستکاری بکرد آوازدانری که باشش بود آوازدانری که زور باش بود بویا هستی با آوازکان زور جوان بود بویا بوشی آواز آوازکان در چوه کاتی که رول رجلاته که یعنی دشونی چکه که لبغاین در باشوری با بودی باشوری که آوازانه اخوانی آو بجوش و خروش و پیشوازیلی اکری حکارکه شعرکه، هستکه، کسایتکه، آوازکه زور رولی هی با اوی که بونمونه جوگریک که جویستی او جور آوازه بید زور درست زور نزیک لدلاله و زور نزیک لحسته و اما انا همی کاریگرم با اومه بسته بله هر بوی زور کتش سل سر و کراو ترا او آواز و هنجوانی کالی بجارد و هم با خوی هم با قادر کابانی برایش و راستی دارست قبول یعنی حزینه کردوشتیک بید که لحبینی و نرمندکانی ترا و نزیک بید شتیت یعنی ترا هشتک تایبت بید تایبتندی چی خویانه بید رنگی چی تایبت بخویانه بید تنانت ماموستا قادر کابانی برایشی هم قتابی براکی خوی با که ماموستا کریم کابان با که چندیشتی فیر کرده لیوی که چندین شوا گورانی ها شوا گوتنی که فیر کرده و تنانت لو قصه ای که اکسر که او با مبستی و رجالات من یکی لانه با کم کندمی تیپ ماسخه سلمانی ها 2001 بجدار بولا ماسخه ارم دکتور ارم لبروی اسلام رزمانی ویسه 2001 بول که کاتی سدانی سناکن و او کنسرتان جامعین زور با کم او کاتی باسی اکر بیسر شو بکر زور خلق یعنی به تمزرو و تنانه به آواتی او من نگرسن به آواتی او من لگهد یک تو از دستی بگوشن یک تو از توقی لگلا کن قصی لگلا کن هنه ویدیو هی بلام خوزگه یعنی او دوباره با یا ابین رای و که بوانی منه چه خلقی سنه خلقی رجالاتی کرسان چه تمزرو او یعنی بو که او کسا ببین تنانه او بلیتیج نما و خلق وستاو لدره و یعنی اگر نقد جوانی و کس نبی احساس و حس جوانی و حس فراوانی و کس نبی دنیا به او دروز نبی که ما مساکری کردم بحیه که بدر لوی که زور جار ایوا براسی و کو اکادمی لسر لعنی میوزیک و آواز و کمال بابتی تری ام هنرمندانه قصه کن بو باسه که نکن ام هنرمندانه اول جوش مه یعنی گرانه که لانش روزانم هل جایتی هاوکرانم دستیان خوش ببس لایت استا کلیپ کانی رو یعنی کریم کابان، عثمان علی، حمد جزار، برایمی خیات یعنی امانت چند برهمی جوان یعنی هبوا امانش لناو کمالگه هبون امانش یعنی پیوندیان بلعنی کمالایتی و بلعنی کانی تریشو هبوا هنده کشان پیشمرگه بون لشخ هنده کشان کمال برهم یعنی هبو برای پیشمرگه کان من یعنی ام برهمانه که کولی استال لناوانده اکادیمی کان که او خودانی خوینن چون بتوانی کاری لسرب کنو باشه وی لشی و کن پارسگاری لب کرد و هنرمندانش اگر ایلینو آیا چون ایلینو اما پرسیاره که بمانی و نمانی و که اکثر کل لولاتان تنانت لشاری بغداشا دو جوری خوندن هیا لبواری هنری موزیکا با تایبتی هنری شی بابلین بشی کن که پیوتری هنری موزیکی راج آوائی بشی کن پیوتری هنری موزیکی راج حالاتی در راج حالاتی که پیمانگایی که لیو پیوتری دیراساتی نقمی باشم خون چوم سردانیم کردو هاوریانم لیو کارکن تنها کار لسره وکن که چون آوازی روشحالاتی تایبت بخوین بخوینن مقام کن چون بخوینن امیر روشحالاتی کن چون بخوینن برای من اما لپیمانگای استایا توزه استما استما که لچی هایی بونمونا پلان یک دان راو که موزیسیان روش آوا کن و امیر روش آوا کن بخوین ریم بوی فیرخواست فریای اوانا که یک امان فیر بید بطاعتی ابی گرانی خوی ازمونی خوی نبرینو کودی خوی کرده ولی کردستان عرشی اما ابی از منی که چر بکرد با اوی بزنه آشنا بید با موزیکی خو من بلام اگر بکرید همه خودی بابلین وزارت اتوانه بانمونه بشه بکرده و بنای پیمانگای رجالاتی موزیکی رجالاتی الوی ماموستای تایبتی موزیکی رجالاتی ماموستای مقامات و ماموستای امریکانی رجالاتی نید ترخانه کری الوی وانه او تریتو من برای شخصی خوم اگر ام آواز بیژانه اگر ام دنگ بیژانی که جنابت فرمود بخریت پلانه و بچه تپلانه و لپیمانگای استاش و بپی اوی که هیچ پلانی کنی لپیمانگای چی روش لاتی بکریت و لپیمانگای استا که لپیمانگای هنرمندان که استیمانی اگر بکری بونم نه لصاله که چهار هنرمندی آواها دیراست بکری زو قرص نی آواز نوسینی من لیره و بالان ایم هر چی آوازی او آواز بیژانه من اینوس مول مالو همونی بو آماده کو بس بیخونن وی نویده هاتو آشنا بمانه
دبیری اصلا اصلا اگر تبینی تان کرد بیه سرزم برنامه کن امت چخت لسر واقعی که چون هنرمند رسانه کن هنرمند کنه کن باقلیم امت آواز کن یه نوی اکینو هوکار چیه هوکار که آویه کبون من نویده هاتو اما نه لیاد نکن یعنی بون من آو نوی کیت بتوانن کار لسر امانه بکن بتوانن آشنا بن با آواز کن یانو باشه باشه دریاچه با گفتو کار من بین لانا با جمال لبره میشی تری امان نبیت انجاشینه لایبرگیج باش فرم Thank you.
دیسان دستان خوش به من دونه زور زور سپاس بگیم زیوالا فرست دستان خوش بگیم سپاس بگیم دستان خوش بگیم